لەسەر ژینگەی سلێمانی پانێڵێکی کراوە لە نێوان ڕێکخراوەکان و چالاکوانانی ژینگە و ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی بەڕێوەچوو. ڕێکخەری ئەرکی ئێمە پانێڵەکە وەکو دەڵێت، ڕێکخراوەکانی ئامانجیان کۆمەڵی ئەوەیە مەدەنیە لەسەر ئەو سازدانی پرسانەی ئەم جۆرە ڕاستەوخۆ بە ژیانی چالاکیانەیە و ئێمە هاوڵاتیانەوە پەیوەستن، دەرفەتی گفتوگۆ لە نێوان هاوڵاتیان و نوێنەرەکانیان لە لایەنە پەیوەندیدارەکان بڕەخسێنن. ئەرکی ئێمە وەکو ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنیە سازدانی ئەم جۆرە چالاکیانەیە و ئێمە زەختێکی لە فشاری مەدەنی زیاتر فشارێکی کەمان پێ ناکرێت و لەگەڵیشیانین ئێمە وەکو وەزیفەی خۆمان بە پێویستمان زانی ئەمڕۆ لەسەر ژینگەی پارێزگای سلێمانی قسە بکەین بە میوانداری لیژنەی تەندروستی ژینگەی ئەنجومەنی پارێزگای سلێمانی و پلان و پڕۆژەکان لە ئەنجومەن کۆنووسی ئەم کۆبوونەوانە ئەو ڕا و سەرنجانە کە ئەخرێتە ڕوو لێرە ئێمە دواتر پاکنووسیان ئەکەین لەگەڵ لیژنە پەیوەندیدارەکانی ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەیخەینەوە بەردەست ئەوان و چونکە ئێمە بۆ خۆمان چاودێرین بەسەر ئەنجومەنی پارێزگای سلێمانی. خۆڵ و خاشاکی ناوچەی تانجەڕۆ و ڕێژەی سەوزایی پارێزگای سلێمانی و دووکەڵی کارگەکان زۆرترین کاتی پانێڵەکەیان داگیرکرد. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانیش دەڵێت، نەبوونی ڕیسایکلین بۆ زبڵ و پاشماوەکان سلێمانی ڕووبەڕووی کارەسات کردۆتەوە. یەکێک لەوانە کە مەترسی لەسەر ژینگەکەمان هەیە، بەداخەوە هەتا ئێستا ڕیسایکلینێکی گونجاو لە سنووری پارێزگای سلێمانی دانانییە کە بتوانێت ئەو هەموو زبڵ و خاشاکە لە سنووری پارێزگای سلێمانی کۆبکاتەوە و مەترسی لەسەر هاوڵاتیان لابات. یەکێک لە هۆکارەکانی ترەوەتانێ بوونی مەسفایەکی زۆر لە سنووری تانجەرۆ کە بە شێوەیەکی نایاسایی دروست کراوە، ئەمانە جگە لەوەی دووکەڵێک و زیانێکی زۆر بە ناوچەکە دەگەیەنن، هەروەها بۆنێکی ناخۆش و پاشەڕۆیەکی زۆر ناخۆش لە سنوورەکەدا بڵاو دەکەنەوە، دەبێتە سەبەبی ئەوەی کە ئەو کەسانەی لە سنوورەکەدا من مەترسی لەسەر ژیان و لەسەر تەندروستیانە هەبێت و سەبارەت بە کەمی سەوزایی لە سنووری پارێزگای سلێمانی بەداخەوە لایەنە پەیوەندیدارەکان لە سنووری پارێزگای سلێمانی کە نەیانتوانیوە سەوزایی لە سنووری پارێزگای سلێمانی زیاد کەن و هەروەها نەیشیانتوانیوە پارێزگاری لێ بکەن. چارەسەکە لە ئاستی بەشداربوویەکی تاکە چییە، لە پانێڵەکەش ئاستی دەڵێت، لە کۆمەڵگایە چییە، لە پانێڵەکەدا ئاستی لایەن. زۆرترین گرفت دەستنیشان کرا و کەمترین چارەسەریان بۆ خرایە ڕوو، کە دەبوو ڕێژەی چارەسەرەکان لە گرفتەکان زیاتر بوایە. لێرە بابەتی زۆر زۆر گەورە وروژێنرا لەم پانێڵەیا، بەڵام ڕێگە چارەکان زۆر زۆر کەم بوون، یەعنی من حەزەکەم کە لە پرۆگرامەکانی داهاتووە کە ئەکرێت کێشەکان زۆربەمان ئەزانین ڕێگە چارەسەر چییە، یەعنی ئەوە گرنگە بتوانین ئەگەر چارەسەکە لە ئاستی تاکا چییە، لە ئاستی کۆمەڵگایە چییە، لە ئاستی لایەنە پەیوەندیدارەکانا چییە، ئەگەر شتەکە کەمیش بێت. بەهۆی کەڵەکەبوونی زبڵێکی زۆر لە تانجەڕۆ و نەبوونی ڕێگەیەکی گونجاو بۆ لەناوبردنی، هەروەها داگیرکردنی ڕووبەری سەوزایی و گۆڕینی بۆ ناوچەی پیشەسازی و گرنگینەدان بە بلوار و چیمەنی باخچەکان و زۆری کارگەی وەبەرهێنان، ژینگەی سلێمانی ڕووبەڕووی مەترسی بووەتەوە و بە درێژایی ڕۆژ تەمێک کە نیشانەی پیسی ژینگە و ئاووهەوایە باڵی بەسەر پارێزگای سلێمانیدا کێشاوە. ئەمەش باری تەندروستی هاوڵاتیانی بەرەو خراپی بردووە و بە بڕوای شارەزایانیش هۆکاری سەرەکی بەرزبوونەوەی ڕێژەی نەخۆشی شێرپەنجە بۆ پیسبوونی ژینگە دەگەڕێتەوە. ڕاستی حەمەئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.